تەوەری کۆتای بەرنامە گفتوگۆ دەکەین هەڵبەتە ئاکام خۆشببختانە لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی هەرێمی کوردستان ڕێکخراوێک تایبەت بە نەخۆشانی داون سیندرۆم لە سلێمانی کراوەتەوە کە ئامانجی سەرەکی تێدا دۆزینەوەی هەلی کارە بۆ ئەو نەخۆشانە مەجگە لەوەی کە ڕاهێنانیان پێدەکرێت و هەوڵ دەدرێت نەخۆشانی داون سیندرۆم تێکەڵ بە کۆمەڵگە بکرێنەوانێ و لە ڕێگەی دۆزینەوەی بەهرەکانیان لە ڕێگەی دۆزینەوەی هەلی کار ئەمە جگە لەوەی تا ئێستا ئامارێکی دیاریکراو و ئامارێکی ڕاست تایبەت بە نەخۆشانی داون سیندرۆم لە هەرێمی کوردستان نابوونیان نەبووە و هەر با بڵێین نەخۆشێک ڕەنگە لە ڕێکخراوێک لە لایەنێکی پەیوەندیدار ناوەکەی تۆمار کرابێ بەڵام ئێستا ئەم ڕێکخراوە دەتوانێت ئامارێکی با بڵێین دیاریکراو دەستنیشان بکات لە سلێمانی و هاوکاتیش لایەنی دیکەی ئەرێنی بۆ نەخۆشانی داون سندرۆم هەبێت تایبەت لەوە میهرەبان ئەم ڕێکخراوە کە ئەو هەلانە هەلی کار دابین ئەکات ئەو ئەو کەسانی تووشی ئەو نەخۆشی ئەبن هەست بە بوونی خۆیانەکەن متمانەیان بە خۆیان نەبێت کە ئەمەش ڕاستەخۆ کاریگەری هەیە بۆ سەر باری دەرونی ئەو نەخۆشانە بەڵێ بە دڵنیایەوە بەردەوام دەبین لەسەر ئەم بابەتە زانیاری ورتر لەسەر ئەم ڕێکخراوە ئەو خزمەتانی ئەو کار و چالاکیانی کە بە نەخۆشانی داون سیندرۆم دەیگەێنێ خۆی لە چیدا دەبینێتەوە زۆر بەڕێز هەنسک عوسمان محەمەد ئەمین کە بەڕێزیان بەڕێوبەری کارگێڕی پرۆژەکان لە ڕێکخراوی داون سیندرۆم لەگەڵمان لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوزە. خاتوو هەنسک سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. بەخێر هاتی. بەخێر بیت. سپاس. لەوەوە دەست پێ بکەین ئامانج لە کردنەوەی ئەم ڕێکخراوە یاخود بیرۆکەی کردنەوەی ڕێکخراوێکی هاوشێوە بۆ نەخۆشانی داون لە چیەوە سەرچاوەی گرت؟ بەڵێ بیرۆکەی بڵێن دانانی ڕێکخراوەکە لەوەیە هات من ساڵی پار لە سنتەری داون سیندرۆبا مامۆستا بووم لەوەیە بینیم کە ئەو مناڵانە چەنە بێنازن کە ئەو مناڵانە کەسێک نییە ئەگەر پێداویستێک شتێکیان هەبێ داکۆکیان بۆ بکە ئیتر من لەگەڵ مناڵێکا ئیشم ئەکرد کە تەلەبەی من بوو بە ناوی باران بوو لەگەڵ باوکی بارانە کە کاک بەرهەم سەرۆکی ڕێکخراوە پێم وت حەزەکەم کە ڕێکخراوێک هەبێ ئەوە مناڵانی ئۆتیزم ڕێکخراویان هەیە نابیستان ڕێکخراویان هەیە بۆنمونە کەمەندامان بۆ مناڵانی داون ڕێکخراوێکیان نەبێ کە بتوانین ئێمەش لە ڕێگەی ئەو ڕێکخراوە هەرچی پێداویستێک هەیە بۆ ئەو مناڵانە جێبەجێ بکەین ئیتر لەگەڵ کاک بەرهەمە قسەمان کرد لە پارەوە بڵێن ساڵێک زیاترە خەریکی دامەزرانی ئەو ڕێکخراوە بوون سپاس بۆ خوا کە توانیمان ئەو ڕێکخراوە دانین هەدەفەکەش بڵێن ئامانجەکەش ئەوەیە ئەو مناڵانە ئێمە ئەزانین کە وەکو مناڵی ئاسایی نین بڵێن بۆ مەکتەب کە بتوانن خوێندنیان تەواو بکەن لەو حاڵەتەی پێویستە کە ئەو مناڵانە هەر یەکێک لەو مناڵانە لە بوارێکا بەهرەی هەیە ئەبێ ئێمە هەوڵ بین ئەو بەهرەی کە لەو مناڵە هەیە بیدۆزینەوە هەیانە زۆر بیان زۆر حەزیان لە وەرزشە من پار تیمێکی وەرزشم هەر لە سنتەرەکەی کە لەوێ مامۆستا بووم هەر لە ناو سنتەرەکە تیمێکم بۆ دروست کردن بۆ تۆپی پێ باوەڕکە ئەوەنە حەزیان لێ بوو مناڵەکان کە کە منیان ئەبینی چونکە ئێمە بڵێن بە تاک ئیشمانە کرد لەگەڵ مناڵەکانە بەس چونکە من وەرزشم پێ ئەکردین یان تیمەکەم دانابوو بۆیان هەمویان ڕایان ئەکرد بۆلام ئەوەنە حەزیان لێ بوو تیمێکم تیمێکی بچکۆلانمان بۆ دروستکردن نەک هەر مناڵەکان من خۆشیەکەی لە چاوی خێزانیشە کە بێتیم ئەکرد زۆر زۆر ینی خۆشحاڵ بوون ئیتر تەلەفۆنیان بۆ ئەکردم بۆ ماڵەوە ئەیان وت مامۆستا کەی بێن بۆ قاعە بۆ ئەوەی ڕاهێنان بە مناڵەکان بکەین بزانە خێزان چەندێک دڵخۆش ئەبێ کە تۆ شتێک تەنانەت ئەگەر سعاتێکیش بێ نیو سعاتێک بێ شتێک بۆ ئەو مناڵانە بکەیت کە لەو لەو جەوەی کە ماڵەوە یان لەو بێدەنگیە لەو گۆشەگیریە بڕۆنە دەرەوە چەنێ خۆشە. بەڵێ مامۆستا هەنسک تا چەند لایەنی پەیوەندیدار هاوکارتان بوون لە دامەزراندنی ڕێکخراوەکە و لە پلانتانایە ڕێکخراوەکە فراوانتر کەن بۆ نمونە لقی لە پارێزگاکانی تری هەرێم هەبێ یاخود لە تەواوی عێراق لە داهاتوودا؟ بەڵێ تا ئێستا هەر خۆمان بڵێن ئیش و کارەکەمان کردووە پرۆژەی داهاتوو مەبەستم إن شاء الله لە داهاتووە وەڵا حەزەکەین کە ئێستا کە بە فەرمین بڵێن ڕێکخراوەکەمان ناسێنرا هاوکارمان بن یارمەتیمان بن بۆ ئەوەی بتوانین بە هەر لە سلێمانی نەبێت لە شوێنەکانی کاش لقمان هەبێ هاوکاریمان بکەن بۆ ئەوەی ئەو پرۆژەی کە ئێمە هەمانە جێبەجێ بکەن بەڕاستی من زۆر خولم بینیوە بڵین لە دەرەوەی وڵات من لە شوێنە چوم بۆ لوبناان لە سنتەرێکی زۆر گەورە لە سیزۆبێلا بینیم هەموو حاڵەتەکانی لێبوون تەنانەت داون نەبوو بەڵام بەشێک لەوان داون بوو لەو سنتەرە. کاری دەستی فێری ئەو داونانە ئەکرا، بڵێن کارگەیەکی دارتاشیان بۆ دروست کردبوون، هەرچی ئیشی ئەو سەنتەرە بۆ ئەو مناڵە داونانە ئەیان کرد. کاری دەستی ڕستن و چنین مناڵەکان ئەیان کرد، شتەکانیان ئەبرد بۆ بازاڕ کە ئەیان فرۆشت. داهاتەکە هەر بە هەمان شێوە بۆ سەنتەرەکە سەرفیان ئەکرد. ئێمە خولەکەمان بەیانی بوو تا ئێوارە. دوو بەش بوو، بەیانی بڵێن بە عەمەلی بوو، دوای نیوەڕۆ بڵێن نەزەڕی بوو. دوای نیوەڕۆ کە محازەرەمان ئەخوێن شیرینی و شتیان بۆ ئەهێنان، باوەڕکە شیرینەکان هەموو مناڵە داونەکان دروستیان کردبوو. ئەشیان فرۆشت لە بازاڕ ئەیانوت داهاتەکە هەر بۆ سەنتەرەکە سەرفی ئەکەینەوە. باشە بۆ ئێمە چیمان کەمترە لە وڵاتانە؟ بۆ ئێمەش نەتوانین. دەستیشیان ڕەنگین بێت و بەهرەی جۆراوجۆریشیان تیا بێت. مناڵەکانمان تیایان هەیە بەهرەی زۆریان تیایە. باشە ئێمە چیمان کەمترە لەوانە؟ بۆ ئێمە شتێکی وا نەکەین بە هەمان شێوە بۆ ئەو مناڵانە هەر لە ماڵەوە بن؟ ئێمە ئەزانی کێشەی ئەوەمان هەیە ئەو مناڵانە لە تەمەنێکە بڵێن کە یەن بۆ سەنتەر کە تەمەنیان ئەبێتن دە ساڵ یانزە ساڵ سەنتەر وەریان ناگرێت تەواو ئەبێ بچن بۆ مەکتەب مناڵی داون نەک هەر داون مناڵەکانی کەش لە مەکتەبە زۆربەی زۆری مەکتەبەکان جێگەیان نابێتەوە بۆ ئەڵێن مامۆستای تایبەتمان نییە کە مامۆستامان نەبێ مناڵ وەرناگرین باشە ئەو مناڵانە چی لێ بکەین مناڵەکان ئەکەونە ماڵەوە ئەکەونە ماڵەوە کە ئەکەونە ماڵەوە ئیتر تەواو ژیانیان وێران ئەبێت باشە بۆ ئێمە شتێ نەکەین ئەوەی کە لە نووسین و خوێندنا کە بڵێن مەجای نییە بخوێنێ بۆ فێری ئیشێ نەبێت بۆ کاری دەستی بێ وێنە کێشان بێت بەڵێ لە مۆسیقای هینیان هەیە بەهریان هەیە لە وێنەکێشانە لە مەلەوانە لە چیرۆک نووسی مامۆستا بەڵێ زۆر بەڵێ باوەڕکە زۆر بەهریان هەیە بەڵام ئەبێت ئێمە ئەو بەهرانە بدۆزینەوە لەو مناڵانە. باشە خاتوو هەنسک ئیشی ئەم ڕێکخراوە بە دیاریکراوی خۆی لە چیدا دەبینێتەوە؟ تەواوی ئەم خولانەی کە بۆ پەرپێدانی بەهرەی منداڵانە دەکرێتەوە و خولیان بۆ بکەنەوە منداڵان ڕابهێندرێن یاخود منداڵان ڕۆژانە دەتوانن سەردانی ئەم ڕێکخراوە بکەن ستافی ئامادەگی هەیە لەم ڕێکخراوە خزمەت بە تەواوی مناڵەکان بکا؟ بەڵێ جگە لەوەی کە بڵێن کە خول ئەکرێتەوە ئێمە وتمان کە خول ئەکرێ ئەکەینەوە بۆ خێزان یان من لەگەڵ ئەوەیام کە خول بکرێتەوە نەک تەنانەت بۆ خێزان بۆ مامۆستاکان بۆ چاودێرەکان تەنانەت بۆ بەڕێوبەری مەکتەبەکان چونکە خۆم لە مەجالی پەروەردەیان من کێشەی ئەو مناڵانە زۆر زۆر ئەزانم لە پەروەردەیە لە ناو مەکتەبا بۆیە ئەڵێم خول بکرێتەوە تەنانەت بۆ مامۆستاکان بۆ چاودێرەکان بۆ بەڕێوبەرەکان هۆشیاری بۆ بەڕێوبەرەکانیش چونکە تا ئێستا زۆر بە هەڵە تێگەیشتوون لە مناڵی خان پێداویستی تایبەت و بە تایبەتیش کە بڵین داون. جگە لە خول من حەزەکەم ئێمە پێش ئەوەی کە ئالانی بڵین هینە ڕێکخراوەکەشمان بکەین بڵین ئۆفیسی سەرەکیمان لە پارالۆمپیا ساحەیەکی گەورەمان هەیە مناڵەکان ئەهاتن لەوەیە بۆ من داوام لە خێزانە کرد لە هەفتەیەکا دوو ڕۆژ بابێن من خۆم لەگەڵیانە ئەبم با عەلەقل تۆزێ ڕاهێنان بکەین با تۆزێ یاری بکەن قەیچەکە لە بەرنامەمانایە بڵین وعدیان پێیان کە تیمێکیان بۆ دابنین تیمی تۆپی پێ ئەوەیان بۆ ئەکەین ئینشاءله ئەوەی کە لە بڵین بەرنامەی منیشای ئەوەی کە بینیومە لە وڵاتانە ئینشاءله لێرەیا جێبەجێکەین کە شتێکیان بۆ بکەم بەهیواین مامۆستا هیچ ئامارێکی ڕەسمی هەیە کە چەند نەخۆشی داونمان هەیە؟ بەڕەسمی بە یانی دیاری کراو تا ئێستا نییە بەڵام نزیکەی 300 ناوێکمان کۆ کردوێتەوە ئەمە لە سلێمانی لە سلێمانی ئەی دەوروبەری سلێمانی هێشتا هیچ بەس ناو سلێمانی سلێمانی بەڵێ بەڵێ ئەی بەنیازن ئەو ئامارە شارەکانی تریش وەرگن بۆ ئەوی لە داهاتوودا بتوانن کاری لەسەر بکەن. بەڵێ ئێستا لە سلێمانی بە ڕەسمی کە خۆمان ناسان ئیتر دەستەکەین بۆ کۆکردنەوەی ناوەکان ئەوەی ناو سلێمانی و هەروەها دەرەوەی سلێمانیش بۆ ئەوەی بزانین ژمارەی حاڵەتەکانی داون چەنە بە سلێمانی و لە دەرەوە. بەڵێ ئەی مامۆستا ڕێنماییتان بۆ ئەوانەی کە هەلی کاریان بۆ بدۆزنەوە چۆنە؟ بەپێی تەمەنەکانە؟ بەڵێ خۆی ئەبێ بەپێی تەمەن بێت ئەزانی چۆنە بڵێن هەموو حاڵەتەکان ئەوە ئاستیان هەیە بڵێن سێ ئاستیان هەیە ئاستی یەک و دوو سێ ئەبێ خۆی بەپێی حاڵەتی ئەو کەسەکە تۆ ئیشەکەشی بۆ بۆ دیاریکەی کە بگونجێ لەگەڵ خۆیان لەگەڵ خۆیان باشە مامۆستا دەمێ ئەوە بزانم کە هەر هاوڵاتیەک هەر کەسێک کە مناڵێکی داونی هەبێت دەتوانێت ڕاستەوخۆ بێت بەرکەوتنی لەگەڵ ئەم ڕێکخراوەیە هەبێت و لە ڕێگەی ئەم ڕێکخراوە خزمەت بە مناڵەکە بکرێت بەبێ هیچ بەرامبەرێک؟ بەڵێ ئێمە لێرەوە دڵنیایان ئەکەین هەر هەر ماڵێک هەر خێزانێک کە مناڵی داون هەبێت پەیوەندی بکا بە ئێمە ئێمە بە خۆشحاڵیشەوە وەریان ئەگرین حەزەکەین ئەوەی کە ئێستا لە ڕێگەی بەرنامە و جوانی ئێوە جیان لە دەنگی ئێمەیە تکایان لێکەین کە پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی ناوی مناڵەکە تۆمارکەین. بۆ ئەوەی بزانین ژمارەیان چیە بۆ ئەوەی ئەگەر هەر شتێکمان کرد ئەو مناڵانە بێ بەش نەبن تکایە ئەو خێزانانەی کە هەوڵ ئێن مناڵەکانیشیان بشارن و با نەیان شارنەوە با دەریان خەن با بێن چونکە ئەوە حاڵەتێکە ئەوە شتێک نییە کە شەرمی لێ بکەن و یان منداڵەکان بشارنەوە. باشە مامۆستا جگە لەوەی لە تۆپی پێ باست کرد بابەتی دیکە هەیە کە ڕەنگە وەکو پێشتریش ئاماژەت پێدا لە بواری وێنەکێشان لە بواری دارتاشی لە بواری بۆ نمونە ڕەنگە هەندێک مناڵ هەبێت لە تەکنەلۆژیە زیرەک بێت ڕەنگە هەر یەکێک لەمانە پێویستی بە مامۆستایەک پێویستی بە ڕاهێنەرێک ئەبێ. لە ئێستادا ئەم ڕێکخراوە توانیوێتی تەواوی ئەو توانا مرۆییانە لە بەردەستا بێت یاخود لە ناو ڕێکخراوەکەیا بوونی هەبێت تاکو هەر مناڵێک کە لە مەجالێکا خولیا و ئارەزوویەکی هەبوو لەم مەجالەیا مامۆستا لەگەڵ ئەو منداڵە ڕاهێنان بکات و تواناکەی زیاتر بەرەو پێش بەرێت؟ ئێمە پێش ئەوەی کە بڵێین ڕێکخراوەکەشمان بناسێنین، کۆمەڵێک کەسانی شارەزا و لێهاتوو پەیوەندیان بە ئێمەوە کردووە جێی خۆشبەختیە. کە هاوکارن لەگەڵ ئێمەیا، کە لەگەڵ ئێمەیا بن. بەڵام ئێمە لەسەر ئەوەیا وەستاین وتمان با بە ڕەسمی ئێمە خۆمان بناسێنین ئینجا ئینشاڵڵا دەست دەکەین بە کار. زۆر کەس هاتۆتە پێش و زۆر کەس بڵێین هینەکانی خۆیان پێشکەش بە ئێمە کردووە کە هاوکاری ئێمە بن. ئینشاڵڵا ستافێکی باشمان هەیە بێخەمین لەوە. بەڵێ من دوا پرسیارەکەم ئەگە مێرەبان پرسیاری تری نەبێت یکەم بە دوا پرسیار مامۆستا هەنسک باسی کەسانی شارەزات کرد کە هاوکاریتان بکەن بەنیازن ئەگەر ئێستاش نەبێت لە داهاتوویا بێت کەسانی شارەزا و بە ئەزمون لە دەرەوەی وڵات هەیە لە دەرەوەی وڵاتیش دەست پێشخەریان کردووە کە ئەمە جێی دڵخۆشیە. بەڵێ ئێمە چوین بۆ سنە خولێکمان بینی و کسلەری پێنج کە باس لە IQ ئەکا لەوێ دکتۆرێکی ڕێکوپێکمان ناسی لەگەڵ ئەوە هات بۆ کوردستانیش چەند خولێکی کردەوە بۆ چەند مامۆستایەکی جامیعی و ئەوانە ئیتر کە زانی ئێمە ڕێکخراوێکی ئاوا دائەنین وتی من ئامادەم تیایە تەنانەت بە خۆبەخشیش لە ئێرانیشەوە بێم بۆ ئێرە هاوکاری ئێوە بم. باشە ئاکام با من بیکەمە دوا پرسیار فەرموو ببورە پەشیمان بوومەوە باسی ئەوەت کرد کە کەسێک لە کەسانێکی دیکە لە وڵاتانی ئەوروپاروە ئەمانی وڵاتانی خۆشمان کە هاوکاری ڕێکخراوەکە دەبن ڕەنگە دامەزراندنی ڕێکخراوێک بەڕاستی پێویستی بە کولفەیەکە بێ ئیدامەدان و بەردەوامی چۆن ئەم دەستگیرۆییە وەردەگرن بە تایبەتتر هەوڵەکان گەورەتر بێ لە لایەنی پەیوەندیدارەوە لە بەری دواجار ئەم ڕێکخراوە بتوانێت زۆرترین خزمەت بگەیەنێ؟ وەڵا ئینجا شاری ئێمە خۆی شارێکە کە بەوە ناسراوە کەسانی خێرخوای زۆرە کە کەسانی دڵسۆزی زۆرە ئێمە پشت بە ئەوان ئینشاءاللە بتوانین کە ئەم ئیشانە بکەین ئەو بۆ نمونە ئێمە ئۆفیسی سەرەکیمان لە پارالۆمپیا من دەستخۆشی لە کاک فرسەتەکەم لە شێخ محەممەد کە ئەوان ئۆفیسیان یاوە بە ئێمە بەبێ بەرامبەر زۆر هاوکاری ئێمەشن بەڕاستی جێگای دڵخۆشیە ئینشاءاللە چاوەڕێی ئەوەکەین لە لە شارەکەی خۆمان کە هاوکارمان بن کە بتوانین بەرەو پێش ببەین ئەم. بەڵێ هیوادارین تەواوی لایەنە پەیوەندیدارەکان و هاوڵاتیان و کەسانی دڵسۆز و بازرگان بتوانن بۆ ئیدامەدانی زیاتر و بەرەوپێشچوونی زیاتری ئەم ڕێکخراوە لە پێناو خزمەتکردنی مناڵانی داون سیندرۆم جێ دەستی خۆیان بکەن و جێ دەستیان دیار بێت زۆر سپاس بۆ بەڕێزتان زۆر سپاس بۆ مامۆستا هەنیسک عوسمان کە بەڕێزیان بەڕێوبەری کارگێڕی و پرۆژەکان لە ڕێکخراوی داون سیندرۆم دووبارە سپاس بۆ بەڕێزتان بەخێر بێن سپاس بۆم دەرفەتە.